کارنامەی وەزیری دەرەوەی ئەمریکا ئەنتۆنی بلینکن لە ڕۆژی یەکشەمە پڕ بوو لە کۆبوونەوەی ئاستی باڵا لە جیهانی عەرەبیدا وەک بەشێک لە هەوڵەکانی بۆ کەمکردنەوەی گرژەکانی ناوچەکە و ڕێگریکردن لە فراوانبوونی شەڕی ئیسرائیل و هەماس. شەڕی ئەم دوایەدا لەو کاتەوە دەستی پێکرد بە هێرشی تروریستی هەماس لە 7 ئۆکتۆبەر بۆ سەر ئیسرائیل. دوای کۆبوونەوەی لەگەڵ هەڵدا ئوردونیەکەی ئەیمەن سەفەدی بلینکن گەشتێکی بۆ کۆگایەکی پرۆگرامی خۆراکی جیهانی کرد. زۆر گرنگەوە پێویستە کە ئێمە زۆرترین یارمەتی بۆ ئەو کەسانە دابین بکەین کە پێویستیان پێێتی ئێمە نەک هەردەگەینە غەزە بۆ ناو غەزە، بەڵکو کە گەیشتینە غەزە دەتوانرێت بە شێوەیەکی کاریگەر لە هەموو شوێنێکی غەزە بەسەر ئەو کەسانەدا دابەش بکرێت کە پێویستیان پێێتی. دیپلۆماتکاری باڵای ئەمریکا هەروەها سەردانی قەتەری کرد و لەگەڵ سەرۆکوەزیر موحەممەد بن عەبدوڕەحمان ئەلسانی وتوێژی کرد. لە میانەی کۆنگرە ڕۆژاماوانیە هاوبەشەکەیاندا بلینکن لێدوانەکانی ئەم دوایەی بەشێک لە ئەندامانی کابینەی ئیسرائیلی ڕەت کردەوە کە داوای نیشتەجێکردنی زۆرە ملی فەڵەستینەکانیان لە دەرەوەی غەزە دەکرد. ئەم قسانە نابەرپرسیارانەیە، شەڕ و ئاژاوە دروست دەکەن و تەنها سەختتری دەکەن بۆ دەستەبەرکردنی غەزەیەکی داهاتوو بەسەرکردایەتی فەڵەستینیەکان کە لەژێر کۆنتڕۆڵی حەماسدا نەماوە و گروپە تیرۆریستیەکان نەتوانن چیدی هەڕەشە لە ئاسایشی ئیسرائیل بکەن. دەرکردنی فەڵەستینیەکان لە کردی غەزە هەڵویستی فەرمی دەوڵەتی جووەکان نییە. ئێساق هێرزۆگ سەرۆکی ئیسرائیل لە میانەی دەرکەوتنی لە بەڕامەی مید بە پرسی کەناڵی NBC ڕۆنی کردەوە. لە کابینەیەکی سیوەزیریدا کە کابینەی ئاسایش نییە، وەزیرێک دەتوانێت هەرچی بیەوێت بێڵێت. ڕەنگە من بەدڵم نەبێت، بەڵام ئەمە سیاسەتی ئیسرائیلە. بەڵام بەڕاستی من بەڕاشکاوی بە فەرمی و بێدوودڵی دەڵێم ئەمە هەڵوێستی ئیسرائیل نییە. بەڵام شەڕی ئێستا کۆتایی نایەت تا هەموو ئامانجەکانی بەدی نەهێنرێن. سەرۆکوەزیرانی ئیسرائیل بنیامین نێتەنیاهو لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران دووپاتی کردەوە. لە ناوبردنی حەماس و گەڕانەوەی هەموو بارمەتەکانمان و بەڵێنی ئەوەی کە غەزە چیتر مەترسی لەسەر ئیسرائیل دروست ناکات. گۆشارەکان لەسەر ئیسرائیل بەردەوامن بۆ پاراستنی گیانی هاوڵاتیانی سڤیلی فەڵەستینی و بلینکن وتی جارێکی دیکە ئەو بابەتە دەوروژێنێتەوە لە میانەی ئەو گفتوگۆیانەی کە ئەم هەفتەیە لە ئیسرائیل ئەنجامی دەدات.